یاریەکمان هەیە بەیەکەوە یاریەکە پشت بە خێرایی قسەکردن دەبەستێ ئاگاتان لێبێ باشە زۆر باشە یەکەم جار لاڤەخان شتێک دەڵێ بە هەڵە ئەویش دەبێ ڕاستی بکاتەوە بە خێرایی باشە دانە دانە کامەتان زووتر وەڵامتان داوە کێشە نییە بەس دەستان بەرز کەنەوە باشە لاڤە خان شتێکم پێ بڵێ کە لە مانگی ڕەمەزان هەڵەیە نابێ بیکەین خێرا. نابێ قسە بکەین. نابێ زۆر قسە بکەین لە ماڵەوە دەنگێکی بەرز وانە؟ بەڵێ. بە دەنگی بەرز دەڵێ دەبێ بە دەنگی بەرز نابێ بە دەنگی بەرز قسە بکەین ئەی دەبێ چی بکەین؟ یاڵا یەکێک پێم بڵێ. سەبر. دەبێ بە دەنگی نزم زۆر باشە چەپڵە خێرا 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 زۆر باشە. پرسیاری دووەم یاڵا شتێکی ترم پێ بڵێ هەڵە بێ لە مانگی ڕەمەزان هەڵە. نابی کێشە دروست کەین. کێشە دروست کردن دەڵێ نابێ کێشە دروست کەین یەڵا کەسێک پێم بڵێ ئەی دەبێ چی بکەین؟ چی بکەین لە کاتی یاری کردن لە کاتی دانیشتن لە ماڵەوە لە کاتی وانە خوێندن دەبێت چۆن وانەکە بخوێن کێشە دروستکەن یان چی بکەین خێرا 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 ئێ کاوە پێم بڵێ. بێ باشە بوانەمان بخوێنین باشە. هەر شتێکیش داکت باشە. ئەبێ بە قسەی بکەیتن نابێ زۆر زۆر بقیژێنیت. زۆر باشە هەر بژی با چەپڵەیەکیان بۆ لێدەین زۆر باشە دێینەوە ئێرە هەڵەیەکی ترمان پێ بڵێ لە مانگی ڕەمەزان. قاپەکان لەگەڵ داکت نەیشۆین. قاپەکان لەگەڵ داکمان نەشۆن و یارمەتیان نەدەین لەسەر سفرە. ئارمەند دە ئەوە زۆر زۆر ئاسانە. ئارمەند بوو؟ هەڵە نەبوو؟ ئاوە جانم. نابێ قاپەکان لە داک و لە داکت بۆ دایکمان بشۆین. باشە قاپەکان بۆ دایکمان بشۆین با چەپڵەیەکیان بۆ لێدەین. دەست خۆش. کۆتا هەڵە. یەڵا. دەبی لەگە داک و بابت یارمەتی داک و بابت بدەی. باشە یارمەتی دایک و باوکمان بدەین ئەڵێ یارمەتی دایک و باوکمان بدەین ئەوان شتێکی ڕاست دەڵێن ئەی هەڵەکەی چییە چ شتێک هەڵەیە بەرامبەر دایک و باوکمان ئەوان دەڵێن دەبێ یارمەتیان بدەین ئەی چ شتێک هەڵەیە ئەگەر چی نەکەین یارمەتیان نەدەین یارمەتی بدەین باشە یارمەتی بدەین ڕاستە ئەی هەڵەکەی چییە یارمەتیان قاپی بشۆن نا نا ئەو دەڵێ یارمەتیان بدەین ڕاستە ئەی هەڵەکەی چییە ئەگەر یارمەتیان نە نەدەین ئەگەر یارمەتیان نەدەین کارێکی باشە یان خراپە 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 بڵێ کەواتە یارمەتیان نەدەین زۆر باشە بات قسە دەڵێ قسە دەکەی فەرموو نا دەبی لەگە داک و بابت ئەگەر یارمەتیان نەدەی بەڵێ دەبی یارمەتیان بدەیت یارمەتیان بدەی. باشە زۆر باشە دەبێ یارمەتیان بدەین دەڵێی هەڵەیە پێویستە یارمەتیان بدەین با چەپڵەیەک بۆ ئەوانیش لێ بدەین زۆر باشە.